غوربەت و خەمی من تەنها دووری تۆیە تەکە هیوای ژینم هەر عەشقەکەی تۆیە من چیم هەیە من چیم هەیە بەبێ عەشقی تۆ من چیم هەیە چیە ژیان دوور لە عیشقی تۆ چەند دەردە داری تۆم ئەی چەند بێ ئارامم دووری چەند ساڵ دووری ئەی چەند سەختە زامم چەند دەردە داری تۆم ئەی چەند بێ ئارامم دووری چەند ساڵ دووری ئەی چەند سەختە ئازامم. هەستەکردەوە کوردی بێ؟ بەڵێ چونکە زۆر گوێ لە فۆلکلۆری کوردی ڕادەگرم. کوردی نەبوو. تۆ هەستەکردەوە کوردی بێ؟ باشە نا. Tiştên taybetmendiya muzika Kurdî em gere biparêzin. ئەم بل هەنگۆ فێر دبین هەنگ دبێژ نەمە ئێجام فێر دبین چونکە ئەم هاتینە وێرە فێر ببین لە ئێوە فێر ببین ئەمە یەکەم جار. ئەمە با بڵێن ئەمە کورد ئایدڵە ئێمە ناتوانین پەروەردەی گۆرانی بێژ بەس وا. ئەتوانین پێی بڵێن بێگومان. ئەمە شتەکان ئاوایە تۆ دەنگت خۆشە. ئەو هەموو حەیرانە جوانە هەیە ئەو هەموو شتە جوانە هەیە لە هەولێرێ باشە بۆ لەوێ کۆ ناکەنەوە ئەو شتانە من شانست ئەدەمێ تکا ئەکەم گوێ لە گۆرانی کوردی باش بگرن بێگومان. خۆتان لە عەرەبسک و لەو شتانە بۆی گۆرانی کوردی وردە بێتەوە سەر بێتەوە سەر هینی خۆی بەڕاستی. منایزم پێدارێ. منێژم ببورە. باش هەردوو مامۆستا شانسێکی دا من ژی وەک وەڵا دەبێژم okay باش. سپاس. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.